بینرانی عزیز سلاوتان لیبه. لکردستان گرنجی بطنی گنم ددرید. ام بروبوما وک سرچاوه چی دهد با زوتیاران هجمار دکرید. سالانه نزیکه 2 میلیون دونم زوی بگنم داده چین رید. لسالانی رابردو ده زوتیاران توشی نهامتی چی زور هاتن به هوی ورنگتنی حکمتی فیدرال تواوی او گرمی که لحرم کردستان برهم هات بون. لکوی گشتی برهم تنها 12 تا 14 لصدای لسایلوکان ورده گرتوا. بویا وزارتی کشتوکال و سرساوکانی او پروژه چی گلاله کرد که بریتیه لکرینوی 500,000 تنگنم لجوتیارانی حریم کردستان او گنمش للاین 3 کمپانیه کرتی تایبر بکرده او گنمکه بکرده برو بومی خوراچی وک اردو ساوارو بروشو ماکارونی و ایدیکا. بو اوی پیویستیکانی بازاری پیپر بکرده او چی دی پش ببرهمی هاورده نبستین. بله، بگمان پروژه کرینوی گنمی جوتیارانی چه که لو پروژه استراتیجی نشتیمانیانی که وزارتی کشتوکال و سرچاوکانی اول کابینه حکومتی هرم خستی بواری جبه جه کردنوا. بگمان ام یکی اگل گرفتکانی جوتیاران لسالانی رابردو بطایبتی لچند سالی رابردو او بوا که حکومتی عراقی به شیوهی سنوردار برهمی گنمی لجوتیارانی حریمی کردستان وره گرتوا که رژه چی کم بو لچاو برهمی سالانه گنم لحریمی کردستان بگو ما نمش گلیی و گازندهی جوتیارانی لیه کوتوا که نه اتوان را بپی پیویست برهمکانیان ور بجیره و بگو ما گنم میشه که لدانه اول استراتیجی کن که خوراکی چی سرچیه بوی وزارت کشتوکال و سرچاوکانی او پروژه پیشکش کرد که لسرتا لقناق یکم بریتیه لکرینوی 500,000 تن گنم لجوتیاران به شوازه چی وا که ایما لسالانی دهاتو او گرفته من نمینه که برهمی گنمی خومن چی لب کین چون ساقی بکینوا بگو من اما بویه چک بوله گرفتکان که جوتیاران برچاویان رون نبو که برهمکانیان چون ساق بکریتا و تقریبا دلنیایی که گوره با جوتیارانی حریمی کردستان بایی که دلنیابن لساخرنوی برهمکانیان بگو من او 500,000 تنه لقوناغی یکم دا باوشیوه رنگ اگر او پروژانی او کارگانی کردن او پروژکه های با بپیش سازی کردنی برهمی گنم با برهمهنانی همو برهمانی که لگنم برهم دینده لسالانی آینده هیچ گرفتیک نمینه لو بوارا و پیویست نکا بای که ما او برهمانه وکو ساور و برویش و پاستا و همو اوانی که لگنم برهم دیندن نکر هاور دیکن بلکو یما زیاد منه به بتوانین هنردی ولاتانی تری شیب کن بیگو من او برهمانه جگل آرد که ماده چی سرچیه لبرهمنانی گنم او بوارانش هموی اگریتوا با پی ام فکریه یا خون او پروژه که ایسا چوتا بواری جا بجا کردنوا ایم اجگل اوی که پیس من بهاورده کردن نابه ابیت هوی رخصاندنی جماره هلی کار بو خلکانی تر بطایبتی بو درچوانی کالج و پیمانگا و آماده یکشتوکالکان و خلکانی تری تکنیکی تر که لو کارگانا کار بکن و مزگل وش لو ابیت هوی اوی نشون دروی دراوی قرسی ایما با ولاتانی تر بلکه ایما خوما لناو کوی خومانا
او پاران او امکانیت بگر بخین و سودی لیب که ویتو با نک هر زود یاران بلکو با سر جمع هاولاتیان و به همان شیوه با بحیث کردنی عبوری حریمی کردستان و وکو لکرنامی کابینه نوی حکومتی حریم هاتو که کرتی کشتوکالشان بشانی کرتکانی تر ببیتا جرخانی عبوری لحرمی کردستان بگو من باو پروژه استراتیجیا او آمانجا با دیده که لکرنامه که دیاری کرا. پی بدواداشونی ایما که سردانی پروژه کمان کردوه لپارزگای هولیر اتوانم بلیم لکاتی که دیاری کراو هنگاوی باشی بریوه لدروس کردنی بطایبتی لدروس کردنی سایلوکان و لجرخانی اندازهی پروژه که اگر باو شیوازه بردوان بگو من دتوانه ل کاتی خویا کارکانی جب جب که و هر وقت لگریبستکش آماجهی پیدراوه اوان امسال آمادهیان هی که اگر گرنم هبیت اوان گرمی خویان ور بگرن و چند کارگه ایکیش لناو کارگه کن پخنه کار بو اوی که برهمی بینن بپی او برنامه داناوه جگه خوشحالیه و هیوادارین بتوانه کارکانی تیشی که ماو جب جیکه. پارزگای هولیر بر یاروای 200,000 تن گنم للاین کرتی تایبتوا بکرهتوا. بو اما بستا پروژه چی با بازار کنی گنمی زوتیاران للاین کمپانیای خوشناو با گروتین چی زوروا کاری لسر دکریت. بر یاروای لبیستی آیاری امسال 16 سایلو آماده بید با ورگتنوی نزیکی 80,000 تن گنمی زوتیاران. ام پروژه لسر روبری 1200 دونم زوی داد مزرید بری 245 میلیون دلاری امریکی بوترخان کراوه. او زیلی راوستان پروژه بازاری گنمی جوتیارانه. او پروژه به همه انجی لگل وزارت کشتوکالو برای و برایتی گسته و برهنان و از او کراوه دست بکارکانی کراوه لیه چی یازده. ما باز لو پروژه آسایشی خوراکه، آسایشی گرمی کردستانه. او پروژه که دگاتا کوتایی کارکانی سالانه 200,000 تن گنم وردگریتن لجوتی ارکان گنمی خومالی. او گنمه هر لنا او پروژه دکریتا و بروبو مکانی خواردن. زیاتر لیازده کارگه لنا او پروژه دروز دکرین. باشه چیان 180 توابوه. بشه چیان 160 توابوه بشه چیان دست بکر دو بیل اوزوانه روبری گشتی پروژه که 1200 دونمه 200 دونم معامله کانی لسر دروز دکره لگر سایلو یکن 1000 دونمه که بکر دو لبو چندینی بناتو دیاری کرنی او بناتو یعنی که بکر دو لبو برهم خوراچ یکن هر او بناتو یعنیش ددره تو جو تیاران لوی بیچی نو لسالانه لیانور بجیری توا Thank you.
دەستپێکی پرۆژەکە و فکری پرۆژەکە لەوەی هات کە ساڵانە گەنمی جوتیاران وەرناگیرێتن. حکوومەتی عراقی بەشێکی زۆر زۆر کەم سە تا دوازدە هەتا چاردە و پازدە زیاتر وەرناگری. ئەو گەنمە دەماوە لە بازاری جوتیارەکان تووشی کێشەکی زۆر دەبوون لە ساخکردنەوەی گەنمەکانیە. ئەوە بۆ حکوومەت پێشنیاری ئەوەی کرد کە پەنا باتە بەر کەرتی تایبەت. کەرتی تایبەت هەڵسێ بەو کارە هەم لە ناو خۆمان لە ناو شاری خۆمانەویشە بکرێ، هەم پارەکەی لێروکانەوی. ئەوە بوو پشتی هەولێر دیاری کرا بە 200,000 تەنگەنم. 200,000 تەنگەنم لە ناویان کۆمپانیای خۆشناوەوە بەرهەمەکانی وەردەگیرێ ساڵانە. ئەو گەنمەش دیاریکردنی نرخی پێویستە ساڵانە چ زۆرە گەنمەک وەردەگیرێ لە بۆ چ بەکاردێتن. باشترین ڕێکار کە دیارکراوە و لێک تێگەیشتنەکەی لە نێوان وەزارەتی کشتوکاڵ و کۆمپانیای خۆشناو دەگەڕێتەوە ئەوەی کە لێژنە پێکدێ لە نێوان هەردووکان و لەگەر کەسانی شارەزا لەو بوارە ساڵانە بە جوێرەی ظروفی ئەو وەختی بازاری ئەو کاتی نرخەکەی دیار دەکرێتن پێشی گەنم بگاتە مەوسومی درونەی لۆی جوتیارەکان تووشی زەرەرێکی ئەوتۆ نەبن وەکو ساڵانەوە بێت. ئەو داتایی کە خریش کرایتەوە هەولێر لە ساڵانی ڕابردوودا 200,000 تەن گەنمی هەبووە، لێش ئەوە دیاری کرایە. کۆمپانیاش هەموو وەختەکی ئامادەی خۆی دەربڕی. ئەگەر زیاتر هەبی پێویست بیتن دەتانین سایلۆی زیاتر دانێن و ئەمباری زیاترمان هەبیتن. دیارە ئەم پرۆژەیە گرنگی تەنها بە کڕینەوەی گەنم نادات، بەلکو بە شێوەیەکی تەریب لەگەڵ دامەزرانی سایلۆکان کار بۆ دامەزرانی ژمارەیەک کارگە دەکەن بە تایبەتی کارگەی ئارت، کە لە دوو کارگەی گەورە پێکدێت، یەکەمیان کە توانای هەیە 1,000 تەنگەنم لە ڕۆژێک تا بکاتە ئارت لە ناوەڕاستی مانگی تەمووز دەست بەکار دەبێت. کارگەکەی دووەمیش کە هەمان وزەی هەیە بەڵام لە کۆتایی ئەم ساڵە تەواو دەبێت. جگە لە کارگەی ئارد چەند کارگەیەکی دیکە لە قۆناغی دامەزراندندان، وەک کارگەی بڕوش و ساوار، کارگەی پاکردنەوەی بنەتۆی گەنم، کارگەی ئالیک، کارگەی بسکویت و سریلاک، کارگەی ماکەڕۆنی. دەستپێکی پرۆژەکە وازۆی لێکتێگەیشتنەکە لەگەر وەزارەتی کشتوکاڵ لە کۆتایی مانگی دەکرا. لۆ ئەوەی ئەم ساڵ بۆتانین گەنمی وەرگرین، 1/11 دەستمان بە کارەکان کرد. کارەکان ڕۆژانە لەو ڕۆژی دەست بەکار کرا، هیچ ڕۆژێک لە 16 سەعات کەمتر ئیش نەکرایە، گەیشتە 20 سەعاتیش. کارەکانمان لە خودا بە زیادی زۆر باز ڕۆیشتینە. تەسەلسولێکمان دانا چیان کار بە پێش چیان بێخین. گرنگترین شت لە کنەمە سایلۆیەکان بوو کە بتانین گەنمی تێبکەین. سوپاس لە بۆ خوای خوا هاوکارمان بوو، ئەو تیمەی لەگەڵمانە هەمووی هاوکار بوون، کۆمپانیای خۆشناو و لایەنی حکوومەت هەمووی هاوکار بوون. گەیشتینە ئەوەی 16 سایلۆمان حازر بووە ئێستاکە. ئینشاءەڵە ئەمە ئامادەینە لە بۆ 15/5 16 سایلۆ بە بڕی 80,000 تەن گەنم وەربگری. لە 15/5 هەتا 18/5 25 ناپەڕێتن دەتانین گەنم وەرگرین. هەرچەندە ئەو ساریش گەنم زۆر زۆر کەم و ساڵەکەشی نەهاتە، بەڵام ئامادەیمان هەیە کە وەرگرین. پاشی ئەو قۆناغا کە ئەو گەرممەمان وەرگرت و ئەمبارمان کرد، دەبی ئەو جارە ساغی کەینەوە. خۆر ئەوە نی ئەمباری کەین و لێگەڕێن. دەستمان بە کارگەکان کرد. گرنگترینیان کارگەی ئارد بوو. کارگەی ئاردمان دەست پێ کرد بە کارگەی یەکەممان بە بڕی 1,000 تۆن گەنم لە ڕۆژێکدا. کارگەی دووەممان پاشوی دەست پێ کرد. کارگەی یەکەممان لە جەدوەر و کاری خۆمان ئینشاءەڵە ئەویش لە بۆ 15/7 دەست بە کارەکانی دەکا و کارگەیەکەمان ئازر دەبی بە بڕی 1,000 تەن گەنم لە یەک ڕۆژیدا بیکاتەوە. ئا هەموو جۆرە ئاردەچی دەتوانی ئینتاج بکە، یەکەکە لە کارگە هەرە گرنگەکانی ناوچەکە و دەتوانم برێم شەرق لە ئەوسەتیش بە تایبەتی. ئەو کارگەیە گرێبەستەکەمان لەگەر شەریکەکی تورکیا، باشترین شەریکەی تورکیایە
ئەوی بێوێتن دەتانی لە خۆشی بپرسیتەوە کە شەریکەکە و قودرەتیسیە زیاتر لە هەشتا دەوڵەتی لە عالم معاملی خۆی دامەزراندیە. ئەو شەریکە هەماهەنگە لەگەر کۆمپانیایەکی سویسری لە بۆ تەقەنیات یعنی ئەوانی جۆین ڤێنچەرەکە هەیە لە بینیە. کارەکانمان لەو ڕۆژی کە دەست پێکردیە تاکو ئەو ڕۆکە لەبەرەوەی ماوەی کارمان زۆر بووە. ڕۆژانە کەمترین دەستی کار لێرووکانە 300 نەفەر بووە. ڕۆژی وێ گەیشتە 450 نەفەر ئەوە بەس لە داخلی سیاج و حەرەمی کارگەکان. بەڵام لە دەرەوە ئەگەر هەمووی کۆ بکەینەوە زیاتر لە 3000 کەس ئیشی کردیە لە بۆ ئەو کارگانە، چکە زۆربەی کارگەکانمان کە دێتن وەکو میکانەوەی هەمووی بڕیە دەبەسترێ. ما ئەدا بنیە تەختیەکەی نەبیتن، تونێڵەکانی بن سایلوویەکان نەبی، جادەکان نەبی، ئاوەڕۆیەکان نەبی، شەبەکەی کارەبا و شەبەکەی ئاوێ نەبی، ئەوانە هەمووی لێرە دەکرێ. باقی کە هەمووی دێ لێرە دەبەسترێتن. کارگەی ئاردی یەکەممان دەست پێکرێ لۆی لۆ پازدە ئەف بگەینە ئینتاج. کارگەی ئاردی دووەم لە کۆتایی ئەم ساڵ دەگاتە، ئەویش ئینتاجی خۆی دەبیتن. ئەویش بە هەمان بڕ ڕۆژانە 1000 تەن گەنمی دەتانی بکاتە ئارد. پاش یوان دەستمان بە کارگەکانی کە کردێ لە دووی کارگەی ساوار و بڕوسە کارەکانی گەویشتە نزبەی 170. ئەویش ئینشاڵە لە یەکی نۆ دەست بەکار دەبیتن هەتا بیدایەتی مانجیدا. پاشیوی بنەتۆمان هەیە کارگە کە لە بازاری گشتی پێی دەڕێن هە باشە، ئەو گەنمەی وەردەگیری ئەی باشە جواز دەکرێتەوە، خاوێنی دەکاتەوە، بژاری دەکات، دەرمانی دەکا، لە چیسانی دەکا، ئامادەی دەکا لە بۆ برازوتیارەکان کە بتانن بیچین نۆ لۆ سارەچکە. ئەو گەنمەی کە پێویستمان دەبی لێرە هەر بەخۆشمان دەتانین بنەتۆیەکانیان لۆ ئامادە بکەین و بیان دێنێ. پاشیوان کارگەی ئەلەفمان هەیە. کارگەی ئەلەفمان دوو بەشە، ئەلەفی دەوازن بەرهەمدەینی لەگەڵ ئەلەفی حەیوانی. ڕۆژانە ئەویش قودرەتەکەی 480 تەنە. پاشی ئەو کارانەش ئێستاکە لە سەروبەری واژۆکردنی گرێبەستین بۆ کارگەی ماکەڕۆنی، کارگەی بسکیت و سریلاچیش. ئەوانەش ئینشاڵە لۆ ساڵی داهاتوو ئینشاڵە پەنا بەخوای دێنە بەرهەم. Thank you.
قناغی کم اوصال که لگر حکومت گری باز بو که آماده کاری که 200 هزار تن گنم آماده کاری کن من تو او انشالله همشی لذی خویده با سالی ده هاتوش 100 هزار تن ایت کش ورده گریم انشالله 20 سال ایت کش دست بکار ده بینو ایش آماده ده کن لبا سالش تر کوی گشتی هموی دگات 200 هزار تن گنمی لسر اوازو کنی اگر پیویز بیتنو بازاری نو خود داوای زیاتر بکاتنو برهمی گن من زیاتر بی زی منه و آماده کاریش منه زیاتریش دبنه لسایل بکن پروژه که وکو رن ما یکانی دسته و برهنن ستا هفته و پینزی سوزایی او سوزاییش پروژه من لو دانه و دستیش من بکار کردو و زوربه کارکانیش من کردو وحده چی ریسایکلی لو دادنین او آوی خوی بکار دنین و لو نوچا سوزایی کانی خوی سوزایی کان ما هنده چی دارو بارا باشه چیز کشی دتانین بنا توی کان هر با سوزایی دابنین و لموسیم خوی بیتینین و لا کتایی دتانم اون دا زیاد کم او پروژه او پاری بوی ترخان کرا و نزیکه 245 میلیون دلاری امریکیه تا کتایی پروژه که پنا بخوا انشاءالله خواه سرکوتو من دکار لبو ملتا که و لبو فقیر که و لبو همو لایشی براستی یک که لو پروژانه کلمیز و پیز بود کاری رو کرا با بلام استاش کرا مادم کرا توه لکن ما او گرنگا که یک کرا اگر هر قصه باو لسر ورقی نسرا با هیز نبو بز مادم دست بکار بون و دیاریشه لماوی ست و افتا و چار روزی چمان کردی و چی درستیش کرا جبه جبونی ام پروژه او دست بکار بونی ده بیت دلنوائی چی زور با زودیاران. با باشترین ریگه دادن رید با بازار کرنی گرمکانیان که سالانه بر هم لنیوان ملیونک تا دو ملیون تن ده بیت. هروها لرگه ام پروژه و لعینده دا پش بگرمی زودیارانی هرم ده بسترید با بر هم هینانی اردو ساوارو بروشو سرزم او خوراکانی کلگنم دروز دکرینو گنم سرچاویانه. که تاکو ایستا زیاتر لصدا نوحتی لدروی هرم هاورده دکریتو دراوی قرصی بو خرز دکریت. تا القیده هاتو بخواتان دست بیرین.